لە معاملە لەگەڵ خوا ئەترسی؟ کاتێک ئەو ئایەتە نازڵ بوو، من ذا الذی یقرض اللە قرضا حسنا، ئەوە کێیە قەرز بە اللە با؟ ئەبو دەحداح وتی، یا رسول اللە، قەرز بە اللە؟ معاملە لەگەڵ خوا؟ وەڵڵاهی خۆشترین باغی مەدینە هی منە ئەوە پێشکەشی خوا بێ. اللە تعالی خۆی ماڵەکەی پێ داوی، ڕزقەکەی پێ داوی، داوای قەرزت لێ ئەکا. وە وەعدیشی پێ داوی لە دنیا بۆت پڕوەکا پێش قیامەت. وما انفقتم من شیء فهو یخلفه وهو خیر الرازقین. اللە ئەفەرمێ هەرچی ببەخشی لە پێناوی خوا بۆت پڕەکەمەوە لە دنیا. اللە باشترین ڕازقە. بۆیە پێغەمبەری خوا ئەفەرمێ علیە الصلوة والسلام والذی نفس محمد بیده ما نقص الصدقة من مال. سوێن بەو کەسەی گیانی محمدی بەدەستە سەدەقە لە ماڵ کەم ناکا. سەدەقە وەکو هەرەسی دار وایە، وا ئەزانی کەمە بێتۆ ئەمما ڕۆشت و نمووی پێ ئەیا. ئەمە باسی دنیایە. لە قیامەتیشا اللە تعالی ئەفەرمێ لە 10 بەرابەرەوە بۆ 700 بەرابەر پێت ئەیەمەوانێ. مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللە کمثل حبة انبتت سبع سنابل فی کل سنبلة مئة حبة واللە یضاعف لمن یشاء. ئەفەرمێ ئەو کەسەی کە لە پێناوی خوا ئەبەخشێ وەکو تەشبیه ئەکا بە خوشەی گەندمێک، لە سەوە بۆ 700 بەرابەر ڕزق دەیاتەوە، الذین ینفقون اموالهم باللیل والنهار سرا وعلانیە فلا خوف علیهم ولا هم یحزنون، ئەگەر بە ئاشکرا و بە نهێنی.